سڵاوکەن کانی بەڕێز ئەمڕۆ باسی یەکێتی لە سیستەمەکانی لەشەکەین لە مێدیکال فیزیۆلۆجی ئەویش بریتیە لە reproductive system or male and female reproductive system واتە کۆئەندامی زاوزێ لە پیاو و لە ژناندا. So at first I do start with the male reproductive system. So as you know, the male reproductive system is made of different structures. يعني كأندامي زوجة لبياوا لچند بشكي جواز لچند structure كي جواز دروس بو. Each of these structure has a specific role in the process of reproduction. يعني هذه شكل أم structure أنا رول كتابتي هي ل process reproduction, especially in the male reproductive system. متابعتي للأشياء لا كوندامي زوجة لا male لا بياوان. First, what we have or there is or there are two testes in male. يعني two testes man here لشي لا بياوانا. Then within the testes, what we have different structures. يعني لناو پێکاتەی تێستەکانە چیمان هەیە چەند سترەکچەرێکن کە ڕۆڵیان هەیە لە پرۆدەکشنی سپێرم لە دروستکردنی سپێرم و گواستنەوەی ئەوانیش پیان ئەوترێکی پیان ئەوترێت seminiferous tubules. We will explain this later in دوای باسێکەکەین. Then after seminiferous tubules what we have reti testes. يعني سترەکچەرێکی تر هەیە لە ناو تێستە پێوتێت reti testes کە شێکات ڕۆڵیان هەیە لەچی لە گواستنەوەی سپێر. Then the second part of the male reproductive system are made of ducts. يعني وتمانەکەم زاد what we have testes. يعني تێستەکان هەیە دوای چیمان هەیە دەکتێک کەناڵمان هەیە بۆچی بۆ گواستنەوەی سپێرم لە تێستەوە بۆ کوێ بۆ outside of the body or outside of the male reproductive system. یەکەم پارت کە هەمانە پێوتێکی پێوترێت epididymis ئەم پارتێ. This is called epididymis. Okay, then what we have vas difference or ductus difference. ئەم تیوبێکە لێرە دەست پێ ئەکات و پاشان سپێرمە گوێزێتەوە بۆ کوێ بۆ یوریثرا. و دوای ئەوە چیمان هەیە دوای vas difference پارتێک ترمان هەیە پێوتە ejaculatory duct. It is a specific let us say canal which is responsible for or it is involved with the process of ejaculation. يعني كنالكي تايبته ك رولي هي لبروسيسي ejaculationi سبيرما. طبعا بو هر تيستسيك چيمان هي يعني هر يعني دو تيستس هي هريشي كان epididymis و vas difference تايبتي خوي هي then چيكن لا ejaculatory duct لوي يكا گرن و چي دروسكن دو ejaculatory duct urethra معنى. Urethra is a shaded canal or tube between reproductive system and urinary system. يعني urethra جوگێکی هاوبەشە لەکوێ لە بینی کۆئەندامی زاوزێ و کۆئەندامی میزەڕۆت. So what are the testes? Testes are oval shaped structure as you see it here. يعني شێوەی هێلکەییان هەیە that located in the scrotum. يعني كتونة now show كتونة now scrotum which is a sac of skin. You know this. تستكان شويكي oval shape يعني هي وكتونة now تولكيك كبي أو تريد لشي بي أو تريد skin و بي أو تريد scrotum وأم scrotum لشي دروس بوا foldك على skin يعني لسكيني human skin دروس بوا. Normally the temperature of testes is slightly lower than the يعني slightly lower. It means يعني 1-2 degrees lower in compared to what to the body temperature. يعني بشويكي قشتي temperature حراري testes البياوانا 1-2 درجة لخوار
تمپریچەری لەشەوەیە زان کە تمپریچەری لەش لە چنێک پێکاتوتمان 36 و نیو بۆ 37 و نیوە تقریبن بەڵام تێستەکان 1 بۆ 2 دەرەجە پلەی گەرمیتیانە نزمترە بەراوردێکی بەچی بە کۆربەدی تمپریچەر ینی ئەو تمپریچەری کە لە ناو لەشی دروستە بێت. Why this is important? Because low temperature of testes is necessary for the production of viable sperm. يعني أو يك بودو 2 درجة لا temperature كنسبة بو لا تستكانة جرينجن لا بروسي production دروزبوني سبيرم يعني سبيرميكي زندو وأجر هاتو تستكان لناو abdominal cavity بمعنى لو temperature برزا يعني اللي بو 36 ونيو بۆ 37 ونیو بمایەتەوە ئەو کاتە ناتوانن چی دروست کە ناتوانن viable sperm دروست بکەن و ڕووی کلینیکی و حاڵەت هەیە کە بۆ تستەکان لە کاتی پرۆسی دروستبوونی مناڵە کتەبەن خۆیان لە ناو سکان لە نزیکی گورچیلەکان و دوایەوە لە پێش لەدایکبوونەوە نەخوارە بۆ ناو سکرۆتەم هەنە جار ڕتێنشنەکان نایەتە خوارەوە و ئەمەش ئەگەر هاتو عملیات چارەسەری بۆ نەکرێ ئەوە بێتە هۆی نەزۆکی لە پیاوان. طبعا each testis is divided internally into different lobes يعني هر تستيك قليل سيدي بكي لچن لوبيك دروس بيت. Each lobe of testis contains several seminiferous tubules يعني هذا الشكل أملوبانا كهمان ليدا لتشي دروس بن ل different seminiferous tubule دروس بن مثلا شيء seminiferous tubule وهر seminiferous tubule كيش لچن structure كي جواز دروس بوا يعني ناو وتمان لچن لوبيك دروس بي هر تستيك يعني لوبا وهل لوبيكيش لشي دروس بوا لسيمينيفراس تيوبيول دروس بوس هل سيمينيفراس تيوبيولكيش لم طبقانه لم بشانه بيكي هنديت يا كم germ cell what is called يا كم party seminiferous germ cells. The germ cells are involved with the process of sperm formation يعني germ cell أو cell كسبيرم اللي دروس بيا. Then what we have another type of cells which are called Sertoli cells. The Sertoli cells are involved with the process of or responsible for nourishing the sperm cells يعني Sertoli cell كان مسؤول لشي ل بيداني خواردن بشي با سبيرم إلى كاتي دروزبوني سبرماتوجينيسيس بيوتد يعني nourishing of the sperm cell هو nursing cell بيدا nursing cell يعني هو nurse خدمتي شيء كات خدمتي sperm مكانك لكاتي بيجشتنيان وقاسنوي. Then within the seminiferous tubules we have another structure which is called Leydig cells يعني بيوتد interstitial cells يعني أم cellانة كهمانة بيوتد Leydig cells or interstitial cells. The Leydig cell or interstitial cells are responsible for the production of testosterone يعني أمانة شي دروسكان testosterone دروسكان لجا كاريغري لوتينازين هرمون كاتا testosterone is produced by the interstitial cells and then from the interstitial cells it can diffuse into the seminiferous tubules and it can induce the process of spermatogenesis يعني لا ليديك سيلا كانوا تستوستيرون دروس بيد ودوا ديفيوز بي بناو سينيفروس كانوا اندوسي بروسيسي spermatogenesis كان دروزبوني spermatogenesis يعني دروزبوني سبير. This is a structure of sperm. As you know, the process of spermatogenesis is a multi-step stage process that take place in the seminiferous tubules يعني أو seminiferous tubuli که پیشتر باس مان کرد process spermatogenesis can happen within the seminiferous tubules ودواي أو each sperm is a haploid germ cells and haploid as you know we have two types of cells in our body. Some of them are called the diploid cells and the other one are called or the others are called haploid cells يعني diploid cell كان شين أولاً كجزء كروموسومي يعني جمالي تاول كروموسومي أنتيايا
بەڵام هاپلۆید سێڵەکان ئەو سێڵانن کە تەنها نیوەی کرۆمۆسۆمی خانێکی ئاساییان تێدایە، خانێکی ئاسایی لەشیان تایە و ئەو خانەی کەوا نیوەی کرۆمۆسۆمەکانی تیا پێوتێتی پێوتێت هاپلۆید سێڵس ینی هاپ ینی half of the chromosomes. Okay. And as you see here, the sperm is made of different structures. يعني وكو أي بين لوينا كسperm لشان بشكل جواز دروسة بيه كم يعني بيوتيت شي بيوتيت head. Head is made of a nucleus which contain 23 chromosomes. يعني head sperm شيا وكو nucleus وايا وشي تيايا بزويل النيوكليوس دروس بو وشي تيايا ونيوي هاي كروموسوم كان لهيدي سبيرم ولا بشي بيشوي هيدي سبيرم you have a structure which is called acrosome. Acrosome is similar to that of lysosome. يعني acrosome تقريبا functionكي وكو functiony lysosome while it contains enzymes to digest the membrane of an egg cell. يعني acrosome بشي بيشوي هيدي سبيرما وكو لايسو صوم إيشاكات تو أزاين كلايسو صوم إيشاكي دايجستنا وشكات يارمتي penetration دايجستي دیواری ئێگ ئەدات لە کاتێکە لە کاتی پرۆسسی فەرتیلایزیشن یعنی کاتێک سپێرمە نووسێت بە ئێگەوە بەهۆی ئەکرۆسۆمەوە لایسەسی دیواری ئێگ ئەکات و ئەتوانێت ئینجێکشنی چی بکات جێنێتیک مەتریێڵەکەی بکاتە ناو هێلکەوە کەواتە ئەکرۆسۆم سترەکچەرێکی زۆر گرنگە لە چیا لە سپێرمە ئەگەر هەر جاری وایانی هۆکاری نەزۆکی پەیوەندی بە دیفێکت هەیە لە فەنکشنی ئەکرۆسۆم چونکە ناتوانێت سپێرمەکە پێنترێشنی egg. Then what we have, the second part of the sperm is called the middle piece that contains mitochondria for ATP production. يعني أنبشة POT middle piece it contains mitochondria which, as you know, the function of the mitochondria is the production of ATP. يعني main function of the mitochondria هي production ATP و أما وعكاد energy دابين بكابو أو كسبيرم بأساني لرجع tailوا بجولة. Third structure of the sperm is the tail or the flagella. It provides motility. يعني it helps the sperm to move throughout the reproductive system, male and female reproductive system. يعني هردو شامتي قواسنا sperm داد لا باجولة sperm داد لشلا now reproductive system. كواتا sperm لشي دروس بول head لە middle piece لەگەڵ چی لەگەڵ tail. دیارە لە کاتی پرۆسسی فەرتیلایزیشنە تەنها وتمان نیوکلەسی سێڵەکە ئەکرێتە ناو ئێگەکەوە ئەمە هەر بۆ زانیاری خۆتان وتمان لە middle piece چی تایە مایتۆکۆندریای ئەو مایتۆکۆندریای کە لە ناو سپێرم هەن هەمووی لەکوێ کۆبووەوە تقریبا لە ناو لە middle piece هەیە لەبەر ئەوە لە کاتی فەرتیلایزیشنە middle piece ناچێتە ناو ئۆڤەمەوە ناچێتە ناو هێلکەوە چی ئەبێت ئەو مایتۆکۆندریانەی کە مناڵێک وەریەگرێت تقریبا لە 99.9 لە 99 بۆ 99.9 مایتۆکۆندریەکان ئەو مایتۆکۆندریانەی بکە لە دایکەوە هاتوو نەک لە باوکەوە هاتبن بۆ لەبەر ئەوەی سپێرم مایتۆکۆندریای سپێرم لەکوێ لە middle piece و middle piece نابێتە بەشێک لە چی لە زایگۆت یعنی لەو لە دوای ئەو سترەکچەری کە لە دوای فەرتیلایزیشنەوە ڕوەدات لەبەرەوە هەر دیفێکتێک لە مایتۆکۆندریای دایکەکە هەبێت ڕاستەخۆ لەسەر مناڵەکە دەرەکەوێت بۆ لەبەر ئەوەی مایتۆکۆندریای باوکەکە ناتوانێت بگوێزرێتەوە بۆ منداڵەک. Then after testes what we have another structure as we mentioned it before. It is called the epididymis. Epididymis چیە? It is a single convoluted tube يعني تیوبێکی پێچ خواردووە و تقریبا 5 متر درێژە يعني it is يعني about 5 meter in length يعني ئەم تیوبێکی زۆر پێچ خواردووە و نزیکەی 5 متر درێژە و epididymis it is involved with the sperm
transportation يعني گواستنەوەی سپێرم لە تێستسەوە گوێزێتەوە و ماچوریشنی سپێرم ینی سپێرم کە دروستە بێت لە ناو ئیپیدیدیمەسا ماچوریشنەکە پێ ئەگات ینی لە کاتی گواستنەوەی لە ناو ئیپیدیمەس ماچوریشنەکات و it can act as a storage site for the sperm for the let us say generated sperms ینی واتوانێت وەکوچی ئیش بکات وەکو سایتی ستۆرجی سپێرمیشی کەواتە ئیپیدیمەس فانکشنەکەی سپێرم ترانسپۆرت گواستنەوەی سپێرمە ماچوریشن ینی پێگەیشتنی سپێرم لەگەڵ چی لەگەڵ ستۆرجی سپێرم کۆکردنەوەی سپێرم بۆ کاتی ejaculation لە لەکوێ بێت لە ناو ئیپیدیمەس کۆ ئەبێتەوە. Then what we have a fluid which can be ejaculated from the male reproductive system which is called semen. There fluid يكمان هيك لكاتي ejaculation على للاي reproductive system بياو كيت الدروا ايش بيوتي semen. That's why the fluid expelled during ejaculation is called semen. It is normally about 2 to 6 ml in volume يعني تقريبا 2 بۆ 6 مڵە بێت يعني ڤۆلیۆمەکەی 2 بۆ 6 مڵە بێت ینی ئەگەر هاتوو کەسێک سپێرمەکەی 2 بۆ 6 مڵ بوو ڤۆلیۆمی سپێرمەکەی ئەوە نۆرماڵە لە خوار 2 مڵەوە ئەوە تقریبا ئەبێتە ئەبنۆرماڵیتی ئەبێتە زۆر جار ئەبێتە هۆی ئەوەی کەوا ئینفەرتیلیتی ڕوو بدا و لە سەر و شەشیشەوە تقریبا زۆرە بێت ینی تقریبا 2 بۆ 6 مڵ حەدی نۆرماڵە لەناو ئەم 2 بۆ 6 میڵە contains 35 to 200 million sperm و لەناو ینی تقریبا چەندێتە 35 بۆ 200 ملیۆن سپێرم لە ناو چیدا ناو ئەم سمینایە ناو ئەو سۆلوشنی ئەو فلودەیە کە لە کاتی ejaculation بۆکەی بۆ دەرەوە کە ئەم سپێرمانە لە کوێن لەناو they are suspended in a nutrient fluid which is called seminal plasma ینی سپێرمەکان لەناو nutrient fluidەکان لەناو فلودەکان کە خواردنی تەواو پێداویستی تەواوی بۆ سپێرمەکان تایە کە پێوتێ seminal fluid کەواتە ئەگەر ینی نۆرمەڵ ڕەنجی سپێرمیش تقریبا 35 بۆ 200 ملیۆن سپێرمە و ئەگەر هاتوو کەمتر بێ لەم نیسبەیە ئەوە مشکلە بێتە هۆی چی بێتە هۆی infertility. Then within the male reproductive system you have some glands which are involved with the process of semen formation يعني ڕۆڵیان هەیە لە چی لە پرۆسەسی دروستکردنی سمن ئەو سرچەی ئێستا باسمان کرد و فلودی ئێستا باسمان کرد یەکەم سرچەر پێی ئەڵێت seminal vesicle چین seminal vesicle they are let us say a pair of seminal or there are two let us say a pair of seminal vesicles in male reproductive system and seminal vesicles are involved with the let us say or provide or supply the semen with fructose as a source of energy for sperm يعني seminal vesicle كان شيكن fructose يعني كا sperm توانه كو source energy بكاري به يعني تاني seminal vesicle جل function كان بريتيلا شيء بريتيلا ده بنكني fructose بناو semen وأم fructose كو source energy لين sperm بكاري يعني and also seminal vesicles can produce an alkaline medium to enhance sperm motility. seminal vesicle توانه چی دروست کرد توانه alkaline medium دروست کرد بو أوی و أم alkaline medium و هاك sperm باسانی چی بکرد متعال. دوهم structure ل male reproductive system بيوتي prostate gland. طبعا ايوه دلنيام كأزان prostate gland چیه؟ it is a muscular gland يعني gland که بزوری لمصل دروست بوا. secretes slightly acidic fluid يعني تقريبا أو سكريشني كبروستات gland هي تقريبا أسيدة يعني كمية أسيدة containing an antimicrobial chemicals and citric acid for energy production أو فلودي أو سكريشني كبروستات هيتي
كەمێک ئەسیدە و چیتیایە ئەنتی مایکرۆبیال کیمیکەڵی یعنی هەنێک مادەی کیمیایی تایە کە دژە بەکتریا دژە مایکرۆبن و ناڵن میکرۆب لە ناو سپێرم لە ناو seminal fluid گەشە بکە and also contain citric acid for energy production و چیشە کات provide citric acid دەکات بۆ ناو seminal fluid کە ئەمەش ئەتوانێت بەکات بهێنێت وەکو چیوەکو سەرچاوێکی ئێنەرجی دوایەوە گلاندێکی تر کە هەمانە پێوتێ bulbourethral gland or Cooper's gland ینی هەر لە male reproductive systemە Cooper gland also secrete an alkaline secretion that coat the interior of the urethra just before ejaculation يعني أم bulbourethral gland alkaline secretionێک ئیفراز دەکات تقریبا چەند چرکەیەک پێش ئەوەی کە پرۆسەی ejaculation ڕوو بدە و ئەم alkaline solutionە چی ئەکا فانکشنەکەی چییە neutralize any acidic urine that might be present within the let us say male reproductive system يعني ئەم bulbourethral gland چیەکە alkaline secretionێک ئیفراز دەکات چەند چرکەیەک پێش چی پێش پرۆسەی ejaculation بۆ ئەوەی چی بکە نیوترالایزیشنی هەر بۆ نمونە وجودی درۆپێک لە یورین یان هەر مادەیەکی ئەسید کە لە ناو ڕێڕەوی سپێرما هەبێت وای لێ ئەکات کە نیوترالایزیشنی بۆ بکات وەزە لە سپێرمەدا لە کاتی ejaculation بۆ لەبەرەوەی ئەگەر بیتان بێ وتمان یوریثرا چییە وتمان شێریت سترکچەرێکە لە بینی چی لە بینی میل ریپرودکتیڤ سیستەم و لەگەڵ یونهی سیستەم وتمان تیوبێکە لە بینی کۆندامی زاوزە کۆندامی میزە لەبەرەوەی کە میزی پیاتەیە پەڕێت هەندێک جار ناوپۆشەکەی بە ئەسید دەبێ بەهۆی چۆ بەهۆی پریزنسی بەهۆی وجودی یورینەوە لەبەرەوەی bulbourethral gland چیە کات هەندێک لە alkaline solution ئیفراز دەکات لە پێش ejaculation بۆ ئەوەی پاکی بکاتەوە پێشەوەی کە سپێرم ejaculation بکرێت بۆ ئەوەی بەرگری بکات لە تێکەڵبوونی یورین بەچی بە semen. Then now I am trying to explain the female reproductive system. As you know, the female reproductive system is made also is made of different structures. يعني كوندامي زاوزيل لا أفرتا أيش لا كان بشكل جواز دروست بوا. طبعا what we have similar to that of male reproductive system we have two ovaries. يعني ليش شيء يعني do ovary do هالكدان معناه اللي do testis معناه ولا do ovary معناه. و each located at the each side of the body يعني كالرايت كالليفت يعني لهلا كوا. Then what we have two fallopian tubes each extended from each ovary into the uterus يعني fallopian tube معناه جوجه هالكمان هيك لا ovary ودريج بوته ولا هر يشكل ovary كان دريج بوته بكيبو uterus دوات شي معناه we have a structure is called uterus منالدان معناه منالدان لا female ودواي منالدان شي هي there is a structure which is called vagina primitive vagina ودواي وشي معناه what we have here if you have a look at this structure it is called the external genital structure أما بشي دروي كوندامي زاوزيل تشيلا أفدا وأم رسمة قسيل بكي أما we have two ovaries each located at each side of the body أما بون أما two ovary دو oviduct مان هي أما لي دسبيكا بو إيرا أو أميتيشن لدسبيكا بو يوترس ودو يوترس this is called uterus أما يوترسها ودواي يوترس چی هي vagina هي ك دواي باسيك. So the ovaries or ovary is the site where the process of oogenesis take place. يعني ovary أو شوية كprocess يدرزوني هي الكتيا الرؤدات. In women or in female in general at puberty يعني 10 to 40 years of age يعني لدواي بالغ بونا ولا دبو شواردا صالي
the process of egg production or genesis start and continue until menopause. Menopause يعني سنين أومێد يعني processi spermatogenesis دەست پێ ئەکاتەوە وا باشە وا بڵێن لەکوێ لە 10 بۆ 14 ساڵی و بەردەوامە بێت تقریبا هەتاکو چی تا سنینە ئومێدی menopause يعني سنینە تەمەنی ناومێدی کە 45 بۆ 55 ساڵی يعني پرۆسسی ئۆجینێسیس دروستبوونی هێلکە لە ئۆڤەری لە دوای پیوبەرچی دەست پێکاتەوە بڵێ و کۆمپلیشنی ئەم پرۆسێسە دەست پێکاتەوە و بەردەوامە بێ هەتاچی هەتا مینۆپاوس کە هەمانە کە پێی ئەوتێکی کە سەرین تەمەنی ناومێدیە 45 بۆ 50 ساڵ. Then, as we mentioned it before, after or each ovary is connected with the uterus with the aid of the fallopian tube, يعني reputed oviduct, يعني هل يكيك الأوفريا كان oviduct تابتي خوي هي. The structure of fallopian tube ensures sweeping of ovum toward the uterus, يعني structure كي يعني قواستناوي ovum دا هل ovulate هل ejaculate دلوا يعني لرقي oviduct وأتوانت پاڵی پێ بنێ بەرەو ڕووی شێ بەرەو ئاراستەی یوتیرەس ئەنی یامەتی گواستنەوەی ئۆڤەمەدا لە شێوە لە ئۆڤەریەوە ئەنی هێلکە ئەدا لە ئۆڤەریەوە هێلکە دانەکانەوە بەرەو کوێ بەرەو یوتیرەس. Normally the process of fertilization takes place in the fallopian tube يعني پرۆسەسی fertilization لەکوێ ڕوئەدا بە شێوەیەکی ئاسایی لە ناو ئۆڤیدەکت ڕوئەدات و دوای فەرتیل تقریبا چەند ڕۆژێکی پێچێت دوای فەرتیلایزیشن اینجا ئەگاتە ناو یوترس و لە ئیمپلانتیشنەکە و دوای ئەوە یوترس is shaped like an upside down pear يعني وەکو چی وایە ینی یوترس شێوەکەی تقریبا وەکو upside down pear وەکو هەرمەیەکی هەڵگەڕاوەوە هایە. The narrow lower end of the uterus يعني بەشی خوارەوەی یوترس ئەو بەشێکی تەزگۆکەی خوارەوەی یوترس پێ ئەوتێکی ینی کرانەوەی یوترس لە ناو ڤەجاینا پێ ئەوتێکی پێوتێت سەرڤێکس ینی پێوتێت ملی ڕەحمی پێ ئەوترێت و ئەم پارتەی یوترس ینی ئیندۆمێتریەمەی ناو پۆشی ڕەحم which line the uterus is regenerated and lost during each menstrual cycle. يعني تقريبا ناو پۆشی ڕەحم توانێت دروست بێتەوە و دوای ئەوە لێ ئەبێتەوە و لێشی ئەبێتەوە لە کاتێکی دروستە بێت و دوای ئەوە دروستبوونەکەی وردە وردە لە ناو ئەچێت لە کاتی سوڕی مانگانە لەژێر چیە لەژێر کاریگەری ئیسترۆجین لەگەڵ پرۆجسترۆن هۆرمۆنە ینی ناوپۆشی مناڵدان لە ئافرەتە بەردەوام توانای دروستبوونەوە و لە دەستدان دروستبوونەوە لە ناوچوونی هەیە ینی لە هەموو هەر سوڕێکی مانگانە لەژێر کاریگەری هۆرمۆنی ئیسترۆجین و پرۆجسترۆن. Then the last structure of the female reproductive system is called the vagina. Vagina is a muscular tube that extends from the cervix to the vaginal orifice. يعني vagina بۆیەکی ماسوولکەیە لە ماسوولکە دروست بووە کە لە سەرڤێکس لە ملی ڕەحمە ئۆکشێتەوە بۆ vaginal orifice بۆ بەشی دەرەوەی vagina. The functions of vagina are to receive sperm from the penis during sexual intercourse. In functionی vagina بریتە لە وەرگرتنی سپێرم لە کاتی چیا لە کاتی جوودبوون and to provide the exit for menstrual blood flow و یارمەتی دەرچوونی خوێنی سوڕی مانگانە ئەدات و دوای ئەوە it became the birth canal at the end of pregnancy و
لە دوای تاوابوونی فترەی حەملیش یارمەتی هاتن دەرەوەی مناڵەدا لە چی لە ناو ڕەحم کاتە سێ فەنکشنی سەرەکی هەیە یەکەمیان ڕۆڵی هەیە لە وەرگرتنی سپێرم لە کاتی جووتبوون و هەم یارمەتی چوونە دەرەوەی سوڕی مانگانە ئاداتێنی ئەو بڵەد و ئیندۆمتریال دیسکۆمیشنێنی کە لە ناوپۆشی ڕەحم هەڵ لێ ئەبێتەوە لە ڕێگەی ڤەجایناکەیتە دەرەوە و لە وەکو جۆگەیەکی مناڵبوونیش جۆگەیەکی هاتن دەرەوەی مناڵیش ڕۆڵی هەیە لە کاتی چیا لە کاتی لەدایکبوونی مناڵ. External genitalia. The female external genital structure may also be called the vulva and any بەشی دەرەوەی vagina لە female reproductive system پێی ئەوتێت vulva و it's made of different structures و vulva لە چەند structureێکیش دروست بووە یەکێ لەوانە پێی ئەوتێت clitoris و دوای ئەوە labia major and labia minor yani clitoris و labia major و labia minor and Bartholin's glands yani لأم چوار structure سەرەکی دروست بووە external genitalia لە چوار structure سەرەکی دروست بووە گرنگترین structureەکانی external genitalia یەکەمیان پێی ئەوتێت clitoris is a small mass of erectile tissue anterior to the urethral orifice يعني ئەویش ماسێکە پارچێکی بچووکە لە erectile tissue يعني erectile tissue يعني it can erect just like a penis in male يعني clitoris تقريبا بهمان شێوەی penis لە پیاو توانای erectionی هەیە بەڵام بۆ نمونە حەزمی تەمە ئۆریجینەکەشی تقریبا هەمان ئۆریجینی پینەسە لە پیاوانە واکەوێتە بەشی پێشەوەی urethral orifice ئەو شوێنەی کە urethra تیا کرێتەوە. The only function of the clitoris is sensation و تەنها فەنکشنی clitoris لە female بریتیە لە چی بریتیە لە هەستکردن و ئەوەی کە پێوتێت چێژی and it responds to sexual stimulation يعني functioning clitoris sensation گرنگەکەی چیە لە female ئەوەیە کە respond to sexual stimulation يعني لە کاتی جووتبوون یارمەتی ئۆرگازم ئەدادرێت چیا لە ئافرەت و گلاندێکی تر کە هەمانە پێوتێت Bartholin's gland also called vestibular gland يعني ئەم گلاندە يعني پیشی ئەوتێت vestibular gland. The secretion of this gland keeps the mucus moist and lubricates the vagina during sexual intercourse يعني ئەم گلاندە بۆ چی گرنگە لەبەر ئەوەی هێشتنەوەی یارمەتی بەتەڕی هێشتنەوەی vagina ئەدات و یارمەتی لە کاتی پرۆسەی جووتبوونە یارمەتی lubricationی ناوپۆشی vagina ئەکات لە کاتی چیا لە کاتی sexual intercourse لە کاتی جووتبوون. This is the last slide about the lecture, which is related to the female monthly sexual cycle. It is a monthly rhythmical change in the rate of secretions of the female hormones and corresponding physical changes in the ovaries and other sexual organs. يعني بريتيلا rhythmical change يعني سوورێکی تقریبا تاڕادەیەک ڕێکە ینی ڕسمیکەڵ ینی ڕثمی هەیە و هەموو مانگێک ڕوو ئەدات لەژێر کاریگەری ئەو فیمێل هۆرمۆنەکان کە هەمانن ئیسترۆجین پرۆجسترۆن و لەگەڵ ئەم چێنجی هۆرمۆنانەی کە ڕوو ئەدەن لە لەشی فیمێل لە ڕەشی ئافرەت ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی چێنج لە چی لە ینی فیزیکەڵ چێنج لە چی لە ئۆڤەری و لەگەڵ ئەڤەر سێکشوەل ئۆرگانس وەکو بۆ نە یوترەس و برێست ینی ئەم ئۆرگانی کە هەمانەنی
هەموویان لەژێر کاریگەری ئەم سوڕە مانگانە چیان سەرسەرێ گۆڕانکاریان بەسەری. The duration of the cycle is normal is about 28 days. يعني تقريبا بشيء گشتی duration am cycle 28 ڕۆژە and it may be as short as 20 days or as long as 45 days in some women. يعني تقريبا بشيء عام 28 ڕۆژە بەڵام هەندێک جار لەوە چێ 28 یا بۆ 45 ڕۆژ بێت لە هەندێک لە ئافرەتان. Also, the abnormal cycle is frequently associated with decreased fertility. يعني بشوية گشتی abnormality يعني irregularity لأم cycle بزوري أبيتا هوي شي infertility يعني هوي infertility جواز sterility يعني شي يعني بهيش شوي infertility يعني decrease fertility أو كا rate fertilization كم بيتوا بلا معناه أو نيكا نتوانت يعني fertile bit. Okay. This cycle is under the control of follicular stimulating hormone and luteinizing hormone. يعني لجأ كاريجري follicular stimulating hormone و luteinizing hormone. Estrogen from the ovarian follicle and progesterone from the corpus luteum. يعني لا follicular stimulating hormone لا luteinizing hormone لكو إفراز كريد ل anterior party pituitary gland إفراز كريد بلام function كيان لكو هي لتهم ل testis وهم لكو هي ل ovary ل female reproductive system ودوباره استروجين هرمونيش كاريجري لسري هي ك بزوري للاني ovary وإفراز كريد وبروجسترونيش ككوربس لوتيوم إفرازي كوربس لوتيوم أو ستركتشرية كلا دواي ovulation أمينيته ولا ناو ovary بيوتيشي بيوتي كوربس لوتيوم كواتا أم سايكلا رجع كاريجري follicular stimulating hormone luteinizing hormone estrogen and progesterone يعني change لأم هرمون اللي بتوي أوي كأم سايكلا رو بدا بشريكي regulate